زۆر جێمان لێ دەبیتن لێرە و لەوێ باس لەوە دەکرێت، دەڵێن ژیانکردن لەگەڵ هونەرمەند زۆر سەختە. ئەو شتە تاچەند لە لای تۆ ڕەنگدانەوەی هەبووە؟ وەڵاهی ڕاستە، ئەو شتە زۆر ڕاستە، بەس نازانم. سەبر و تەعامولێکی باشی دەوێ. ژیانی مە جیاوازە و یعنی زۆر سەر بە دەرێ و شتانە نییە، زیاتر حەزی لە مارەیە. ئاتا زیاتر هۆگری مەیە زۆر زۆر. دەی زۆر باش، واتە پەیوەندی نازانم ئەو شتە ئەو شتە لە لایەن گۆ نەبووە. ئەی دەی زۆر باشە، لە خوای بەزیاد بێ. باشە منداڵەکانتان مامۆستا گیان تا چەند مەسەلەن لێ هاتوونەتە نێو ئەو بوارە بە حوکمی ئەوەی کە بابیان داچیانە نێو ئەو هونەرین بەڕاستی؟ وڵی کچە گەورەکەمان زۆر زۆر حەزی لێ بوو، بەس دوایە چوە کۆلیژی پەروەردە لە بەشی ئینگلیسی ئەوی تەواو کرد. بەس هەر حەزی لێ، دەستی ڕەسمی هەیە و گۆرانی دەرێ و ئەدی کو بوو نەچوو بوو مەسەلەن بچێ لەو بەشانە بخینیتن؟ بڵێ وەڵاهی خۆی ئارەزووی لە دوو بەش بوو، لە ئینگلیزیەکە هەر لە منداڵیەوە بڵێن لە قوتابخانەیەک بوو، بڵێن ئەوانە ئینگلیزیەکە زۆر perfect بوو، ئەتوانم بڵێم ینی حەزی لەو دوو بوارە بوو، یەکێکیان بتوانێتن بڵێ وەرگێڕان و ئەو بوارانە، یەکێکیان بواری موزیک و ئەوە ینی گۆرانی. لەبەر ئەوەی ئێمە بەڕاستی لە ماڵەوە مەسەلەن ئامێری عودمان هەیە، ئامێری چەلۆمان هەیە، ئامێری پیانۆمان هەیە، ئەوانە هەموو لە ماڵەوە هەن. هەر لە خۆیەوە بتوانم بێ ئەوەی ئێمەش بەڕاستی فێری بکەین، یان ئەوانە گوێچکێکی مۆسیقی زۆر هەستیار، بڵێ زۆر باش لە ڕەسمیشدا ئەتوانم بڵێم دواتر هەندێک تاولۆشتیشی کردووە، توانم بڵێم ئەتوانین پیشانی بدەین. دەنگێکی زۆر ناوازەشی هەیە، بەڵام ئەویش چۆتەوە سەرداکی زۆر شەرمنە. نایەتن ئێستا نایە گۆرانیمان لە بۆ نارێتن. وەڵی دوای تەکلیفی لێ بکەین زەحمەتە زۆر، ئەگەر ئێوە بتوانن قەناعەتی پێ بێنن زۆر پێخۆشە، بەڵام ئەو شەش قسەم لەگەڵ دەکرد، یعنی لەگەر داچی ئەویش تووشی ئەو تۆزێ ئەوە نییە دەلەرزی. ئەیگوت بابە چۆن؟ لە ماری پێکەوە قەت بۆ مەسەن ها بێکۆ دانیشن ئامێر بژەنن کاتێک بەڵێ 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 ئەرێ وەڵای تر لە هەندێک جار لە خۆمان ئەوانەی کە بڵێ میوانە هونەریەکان، ئەوانەی کە بڵێن بۆ نمونە بڵێن هەندێک برێن لە کۆێ برادرانمان دێن یاخود بێکۆ دادەنیشین لەگەڵ مامۆستا ئارەزوو دکتۆرە مهاباد، ئەوانیش هەردووچیان ژەنیارن، ئێمەش بێکەوە هەندێک جار دانیشین گۆرانی بڵێن بێکەوە کۆڕاڵیان بە کۆمەڵ گۆرانی دەڵێن ئەو شتانە. لەگەڵ کاکە شاهۆ ئەو ڕۆژە هەندێک شتمان تۆمار کرد بە عود و بە ئامێرەکانی تر و بە گۆرانیەوە، هەندێک شتمان هەیە لە ئەرشیفی خۆمان دامانناوە. بەڵام بەڵێ باشە کاک دکتۆر ئەوڕۆ هیچ لە بۆمە دەژەنن بێکەوە؟ وەڵا ئیتر بەپێی دەرفەت ئەوانە، لەبەر ئەوە ئەگەر دەرفەت هەبێتن ئامن بە سەرچاو ئەتوانم بۆتان ئەو بکەم. مامۆستا هەوری. وەڵا ئیتر ئەگەر شتێک ئامادە بکەین نەتوانین. وەڵا زۆر خۆشحاڵ دەبم. ئینشاڵڵا. ئەیا خۆ دەستت خۆش بێ کاک دکتۆر زۆر زۆر سپاس دەکەم. هەوری خان ئەم زۆر زۆر سپاسی تو دەکەم کە بەشداریت کرد لەگەڵمان. دڵمان نەشکان بەڕاستی دەستت خۆش بێ بە وا دیارە کچەکەشی هەر بە خۆی دەچیتن بە داچی دەچیتە زۆر شەرمنە دەستتان خۆش بی زۆر زۆر سپاس دەکەم.